ئیپسۆد 4 The Voyage ئیپسۆدی چوار گەشتە دەریایەکە. بەشی یەکەم The Voyage Begins گەشتە دەریایەکە دەست پێ دەکا. All night we were very busy getting the ship ready to sail. هەموو ئەو شەوە ئێمە زۆر سەرماقاڵ بوو بە ئامادەکردنی کەشتێکە بۆی کە دەرچێ و دەستکا بە ڕۆشتن بەناو دەریایە. The sun was just coming up لەو کاتەدا خۆر بەرەو سەرەوە دەرکەوت when everyone moved to their places کاتێک کە هەمووان چوونە شوێنەکانی خۆیان ready to leave the docks ئامادە بوون لە بەندەرەکە دەرچن. Sing us a song گۆرانێکمان بۆ بڵێن. Shouted one of the crew to Long John یەکێ لە دەستە ئەندامانی دەستەی دەریاوانەکە هاواری کرد بۆ Long John. The old one کۆنەکەیان cried another sailor دەریاوانەی تریان هاواری کرد وایوت. And Long John Silver who was standing nearby Long John Silver کە لە نزیکی من ڕاوەستا بوو started to sing the song I knew so well دەستی کرد بە وتنی ئەو گۆرانەی کە من زۆر باش دەمزانی. گۆرانەکە چی بوو؟ 15 men on the dead man's chest 15 پیاو لەسەر سنگی لاشەی پیاوێکی مردوو یانۆکو وتمان وشەی چێز بە مانای سندوقی دەریایی ژێ ئەتوانین بڵێ لەسەر سندوقی دەریایی پیاوێکی مردوو. And then the whole crew sang پاشان هەموو دەستەکە پێکوانە چی Yo ho ho and a bottle of rum یەک بەتڵ مەشروب. Cook, give us a song, Alan cried cheerfully. Aye, mates, Long John said. 15 men on the dead man's chest. The crew joined in. Yo ho ho and a bottle of rum. And at the last word وەلەگەڵ کۆتاوشە the sailors pushed the capstan bars hard دەریاوانەکان بە قایمی دەسکی لەنگەرەکان ڕاکێشا ئەوەی وەک سوکانەکە بە دانراوی دانراوە ئەنجا ئاوە چەند دەریاوانێک لە ڕستگە دیارە بەرزێکۆن و بۆ سەرەوە پێوتە capstan bars. It was an exciting moment ئەوە سات و کاتێکی زۆر خۆش بوو. And the song carried me back to the Alma Bimbo in a second. و ئەم گۆرانیە منی گێڕایەوە بە ئادما بیمبۆ لە ماوەی چرکێکدا. And I seemed to hear the old captain singing too. و بۆ من وا دەرەکە و ئەڵێی دووبارە گوێم لە کاپتنە بە تەمەنەکەی ئەم گۆرانە دەڵێتەوانەیە. But soon the anchor was up بەڵام زوو بە زوو لەنگەرەکە بەرزکرایەوە and hanging at the bows و بەسەوە بە قوڵفەکەیوانەیە. The sailors started to fill with wind. چارۆکان دەستیان کرد بە کرانەوە بەو ڕەشەبایی کە هەیبوو and before I could lie down for an hour's sleep و پێشەوەی پاڵکۆم و سەعاتێ بخەوم بەڕاستی the Hispaniola had begun her voyage کەشتی ئیسپانۆلیا دەستی کرد بە گەشە دەریایەکەی to the island of Treasure بەرەو دورگەی گەنجینە. I am not going to tell you every detail of that voyage. من نامێ هەموو شتێکتان پێ بڵێن دەربارەی ئەم گەشە دەریایە. هەموو وردەکار و تەفاسیلێکتان پێ بڵێن دەربارەی ئەم گەشە دەریایە. بەڵام The ship proved to be a good ship. کەشتێکە سەلماندی کەشای کەشتیە و کەشتێکی باشە. The crew were experienced sailors. دەستەکە دەریاوانی بە ئەزمون بوون. And the captain certainly knew what he was doing. و کاپتن بەدڵنیاییە و دەیزانی کەوا چی دەکا. But by the time we arrived at Treasure Island بەڵام لەو کاتێک کە ئێمە خەریب و دەگەیشتن دورگەی گەنجینە 2 or 3 things had happened. دوو یان سێ شت ڕوویاندا which I should tell you about کە من بە پێویستی دەزانم پێتان بڵێم. First یەکەم Mr. Arrow was worse than the captain had feared. Mr. Arrow لەوە خراپتر بوو کە کاپتن لێترسا. بۆ he had no control over the crew. هیچ کۆنتڕۆڵێکی بەسەر دەستەکە نەبوو. And people did what they liked. و خەڵکە ئەوان دەکرد کە حەزیان لێبوو. Then after a day or two at sea و پاش ڕۆژێک یان دوو ڕۆژە دەریا he began to act like a man who was drunk. دەستی کرد بە خۆنواندن وەکو پیاوێکی سەرخۆش. Again and again he was sent below deck. دووبارە و دووبارە دەنێرا بۆ بەشی ژێرەوەی کەشتێکە because he could not work properly چکە بە شێکی ڕێکوپێک کارەکانی نەدەکرد. لەسەر چیە نێرا دیارە ئێوە کارتۆنی عەدنان و لینەتان بینیوە عەدنان و عەبسی کاتێککە لە کەشتێکی نامیقان ئەوە نیە مخالەفەکەن و نامیقیان نێرێتە عقوبانە ئەیخات بەشی ژێرەوەی کەشتێکە ئەم میستە ئاڕۆژ وەکو ئەوان کارەکانی بەڕێکوپێکی نەکردووە دیارە وەکو سزادانێ خراوەتە بەشی ژێرەوەی کەشتێکە.
But no one knew where he could be getting the drink. بەڵام کەس نێزانی ئەم کابرایە ئەم کەسە ئەم مەشروبەی لە شوێ دەزەکەو. No one was very surprised or sad. کەس لە ئێمە نەسەری سوڕما نەبێتاقەت بوو بەچی therefore one dark stormy night تاکو ئەوە بوو لە شەوێکی تاریکی گێژەڵوکاییدا he disappeared کتوپڕ دیار نەما and was not seen again و دووبارە نەمان بینیوەتە لە ناوەڕاستی دەریا. He must have fallen over the side of the ship بەدڵنیاییەوە لەلایەکی کەشتێکە کەوتوتە ناو ئاوەکەوانە. کێوتی سێر the captain کاپتن وتی یانی دیارە مەبەستیەوە بە سەرخۆشی لاوانەی کەوتوتە ناو ئاوەکەوە. During the voyage I got to know Long John Silver and see him at work. لە ماوەی ئەم گەشت دەریاییەدا من دەستم کرد بە ناسین لۆنگ جۆن سیلڤا و ئەوم بینی لە کاردا. Although he only had one leg, هەرچەندە ئەو تەنها یەک قاچی هەبوو, he moved about on board with amazing ease. بەڵام بە ئاسانیەکی سەسوهێنەر بەسەر ڕووی کەشتەکە دەڕۆی. The crew did what he told them. دەستەکە ئەوان دەکرد کە ئەو پێی دەوتن. Them too. And seemed to like him. وەوا دەرکە ئەویان خۆش بێت. He was friendly to everyone. ئەو لەگەڵ هەمووانە کراوە دوار بوو. And was always glad to see me in the galley. و ئەو هەمیشە زۆر دڵی خۆش دەبوو چای دەکەو بە من لە مەتبەخەکە. گالەی واتە مەتبەخ. Which he kept very clean کە زۆر خاوێن ڕایگرتە بوو. Hawkins and have a chat with John. Hawkins وەرە و چات کە لەگەڵ جۆنە. He used to say زۆر جار ئەمەی دەوت. عادەتی وا بوو وایەوت. Here is Captain Flint. Captain Flint لێرە. Named after the famous pirate. ناوە لە دوای چەتەی بەناوبانگ. And he pointed to the parrot he kept in a cage. و ئاماژەی کرد بۆ تووتیە کە پاراستبووی لەناو قەفەزێکدا in the corner of the galley لە سووچی مەتبەخەکە. کەواتە لێرە دەرەکەوێت ئایا تووتیەکەی لۆنگ جۆن سیلڤە ناوی چی بوو؟ ناوی کاپتن فلنت بوو. بۆچی ناوی ناو کاپتن فلنت؟ بەحسابی خۆی وازانەیە جیم هۆکینز کاپتن فلنت ناناسیە. ئەڵێ ناوە لە دوای چەتەی بەناوبانگ چەتێکی بەناوبانگ هەبوو ناوی کاپتن فلنت بوو. منیش دەخۆشی ئەم تووتیم ناو کاپتن فلنت. ئەڵێ and the parrot used to say و ئەم تووتیە زۆر جار عادەتی وا بوو ئەوەی دەوتەوە again and again دووبارە و دووبارە ئەیوت چی؟ Piece of eight until John threw a cloth over the cage تاکو ئەوەی کەوا لۆنگ جۆن سیلڤا خماشێکی دەدا بەسەر قەفەزەکەیدا ئەنجا بێدەنگە بوو. Piece of eight کەمێکتر ڕوونیەکەین و بزانین چییە؟ The parrot screeched. Pieces of eight! Pieces of eight! It's been everywhere that old parrot. ئەمە لە هەموو شوێنێکە ئەم تووتیە پیرە. It says piece of eight. ئەو دەڵێ piece of eight. بۆ because it was there when the ships were pulled up from the seabed. چونکە ئەو لەوێ بوو کاتێ کەشتیەکان دەرکران لە بنی دەریا with 350,000 of those coins on board کە 350,000 لەو جۆرە پارەیە لەسەر ڕووی کەشتیەکە بوو. explained the cook. ئەمە چێژلێنەرەکە کەمە بەسی لۆنگ جۆن سیلڤەیە ئەمەی ڕوون کردەوانە. کەواتە دیارە piece of eight واتە جۆرە پارەیەکە لەو سەدەما. ئەم تووتیە عادەتی وا بۆ زوو ئەوەی وتۆ چووکە کاتێک کە کۆمەڵێک کەشتی لە بنی دەریا دەرکراون لەسەر ڕووی کەشتیەکە ئەلەم جۆرە پارەی لەسەر بووە دیارە دەریاوانەکان هەمووی وتوانە piece of eight. ئەم تووتیە شوێر بۆ وتوتی piece of eight. ئیپسۆد 4 part 2 ئیپسۆدی 4 بەشی دووەمی What I heard in the apple barrel. من چیم گوێ لێ بوو لەناو بەرمیلی سێوەکە. Before we arrived at Treasure Island, پێشەوەی ئێمە بگەینە دورگەی گەنجینە, something happened. شتێ ڕوویدا that dramatically changed what I thought of Long John Silver کە بە شێوەیەکی شانۆیانە گۆڕانکاری هێنا بەسەر ڕە و بیری و بۆچوونی من دەربارەی Long John Silver. چۆن؟ On the deck of the ship was a barrel of apples. لەسەر ڕووی کەشتێکە بەرمیلێک سێوی لێبوو. One evening ئێوارەیەک when I had finished work کاتێک کە من لە کار تەواو بووم I went up on deck to get an apple. چوومە سەر ڕووی کەشتێکە بۆی سێوێ بێنم و بیخۆم. I climbed into the barrel and found that there were hardly any apples left. سەرکەوتم بەسەر بەرمیلەکە و بینیم کەوا سێو لە بنەکەیەتی. But staying down there in the dark. بەڵام چوومە ناو بەرمیلەکە و لەو تاریکایە دانیشتم with the gentle movement of the ship بەو جوڵە کەمەی کە کەشتەکە هەیبوو
I must have fallen asleep كوتما قوڵای خەوم لێکەوت. Suddenly I woke up as someone sat down heavily against the barrel. تو پڕ خەبەرم بۆ کاتێک کە کەسێک بە قورسی و قایمی خۆی کێشا بە بەرمیلەکەدا دیارە دانیشتۆ خۆی کێشا بە بەرمیلەکە. Then the man began to speak. پاشان پیاوەکە دەستی کرد بە قسەکردن. It was Silver's voice. ئەوە دەنگی سیلڤەر بوو. Frightened, ترسام. I sat and listened. دانیشتم و گوێم کرد. There was scarcely an apple left, so I climbed into the barrel to reach the last ones. Sitting down at the bottom, eating in the dark with the ship rocking gently, I was on the verge of falling asleep. Suddenly, a heavy man sat down close by, and the barrel shook as he leaned his shoulders against it. I was about to jump up when I heard Long John's voice, but after listening a while, I wouldn't have shown myself for the entire world. I stayed there, trembling and listening, fearful and curious. No, Flint was the captain, not I. وتم نولا Flint captain بو نجمن. سيد سلفروتي. I looked after the supplies. من تشاوديرو كلو بلوشت مكان دیارەکاتی لۆنگ جۆن سیلڤا لای فلنت کاری کردووە سەر دەرەکەوێت لێرە بەدواوانەیە کە بەڵێ لۆنگ جۆن سیلڤا لە جەماعەتی فلنت بووە بەڵام کاتێ لای ئەو کاری کردووە ئیش و ئەرک و بەرپرساتەکەی چی وە ئەوە بووە کەوا look after the supplies چاودێری کەلوپەلو شتومەکانی کردووە. I lost my leg at the same time that Pew lost his eyes. من قاچێکم لەدەستدا لە هەمان ئەو کاتەی کەوا پیوی شاوەکان لەدەستدا. But later on بەڵام دواتر I saw Flint's ship so heavy with gold. بینیم کەشتەکەی فلنت زۆر قورس بوو بە ئاڵتون. I thought that it would sink. پێم وابوو کەوا نوقمە بێت. said another voice. دەنگەکەی تروتی the voice of Dick. ئەمە دەنگی دیک بوو. دیک چێە؟ The youngest man on board. گەنجترین پیاوی سەرڕووی کەشتەکە بووە. Flint was captain and I was quartermaster. Took care of all the ship's food and equipment, I did. I lost my leg in the same attack that cost old Pew his eyesight, and the surgeon who amputated my leg was hung with the rest for piracy. Flint's old ship was the Walrus, and the last time I saw it, the ship was covered with blood and looked like it would sink with all the gold. Ah! A young man's voice cried, full of admiration. Flint was a legend. Well, I got 2,000 from Flint. بەڵێ من 2,000 دەستکەوت لە فلنتەوە. That's not bad for a simple sailor. ئەمەش خراپ دەبوو بۆ دەریاوانێک سادە. ئزت خراپ بوو. I put it all safe in the bank. من هەموو ئەوانم هەمووی لە بانقە خەزن کرد. It's all about saving. ئەوان هەمووی بۆ خەزنکردن بوو. But where are Flint's men now? بەڵام ئێستا ئایا پیاوەکانی فلنت لەکوێن؟ Most of them are on board this ship. زۆربیان ئەوەتە لەسەر ڕووی ئەم کەشتیان. And they are glad to earn a bit of money, says Silver. و ئەوانش دڵیان خۆش دەوێت بڕە پارەی کەمیان دەستکەوێت. سیلڤەر وتی. You see تۆ زانی I save my money. من پارەکانم خەزن دەکرد. Whereas those other gentlemen of fortune spent it on rum and a good time. لە کاتێکە ئەو پیاوە بەڕێز و خانەدانانەی کەوا بەدوای سەرود و سامانە دەگەڕان بەڕێگی سەختیشتا بێ پارەکانیان سرف دەکرد لە مەشروب و کاتی خۆشی خۆیان. کەمێکتر ڕوونیەکەینەوە جێنتڵمێن ئۆف فۆرچن کە بەواتای پیاوی خانەدان کە بەدوای سەرود و سامانە بگەر ئەگەر بەڕێی سەختیشا بێ ئایان بەسی لە چییە؟ ئەو تۆزێت ڕوونیەکەینەوە شەڵا پەلەمەکەن. Then they have to go to sea again. پاشان دەبوو بگەڕێنەوە دەریا. When they have nothing left but their shirts. کاتێک هیچیان نەئەمە تەنها کراسەکان و قەمیسەکانیان نەبێ. But I am 50 now. بەڵام ئێستاوە من تەمەنم 50 ساڵە. And when I finish this voyage وەکاتێک ئەم گەشە دەریا تەواو بوو I'll be able to live somewhere for the rest of my life. ئەوە دەتوانین بژیم لە شوێنێکی تر لە پاژماوی ژیانم. But you can't go back to Bristol after this, said the other voice. دەیەکەی تروتی بەڵام خۆ تۆ دوای ئەمە ناتوانێت بگەڕێتەوە بۆ بریستڵ. Right, بەڵێ دەزانم. And my wife is getting all my money now. ئێستا ژنەکەم هەموو پارەکانی بردووە. She's selling the spyglass. ئەو spyglasسی فرۆشتووە. And she'll meet me somewhere away from Bristol. وە چای دەکێ بە من لە شوێنێکی تر لە دوور لە بریسڵ. When I am finished کاتێک کە من تەواو بووم. Explained Long John. ئەمە Long John ڕوونی کردەوە.
I like my job much better now. ئێستا من زیاتر حەزم لە کارەکەمە. Now I have talked with you کە ئێستا تۆ قسە دەکەم. said the young man ئەمە پیاوگەنجەکە وتی. You are a brave boy. تۆ کوڕێکی ئازای. and clever too و هەروە زیرەکیشی. answered Silva وەڵامیایەوە. and I have never seen a better gentleman of fortune. و من باشتر نەبینیوە لە پیاوی خانەدان و بەڕێز کە بە دوای سەرۆ و سامانە بگەڕێ ئەگەر بەڕێک سەختی شابێ. By this time لەم کاتەدا I had begun to understand دەستم کرد بە تێگەیشتن لەوەی کەوا that when Silva said gentleman of fortune کاتێک کە سلڤە دەڵێ پیاوی خانەدان و بەڕێز کە بە دوای سەرۆ و سامانە بگەڕێ بەڕێک سەختی شابێ he meant pirates مەبەستی لە چەتەکانە کەواتە ئەگەر بۆت بێتەوە gentleman of fortune یعنی چی؟ ئەڵێ یعنی pirates واتە چەتەکان. and I knew that he had just corrupted one of the honest men on the ship. ومن لەو کاتەدا گەیشتمە زانیم کەوا ئەو یەکێک لە پیاوە دڵسۆز و ڕازوەکانی سەر ڕووی کەشتەکەشی کەڕەبت کردووە تە خراپ و گەندەڵی کردووە. A few minutes later پاش چەند داخولەکەی کەم Silva called another man over to the barrel. Silva بانگی پیاوێکتری کرد بەلای بەرمیلەکە. Dick's with us. وتی دیکش دەگە خۆمانە. سێ سلڤەرۆتی. Oh, I knew what he would be. بەڵێ دەزانم وایە. Replied the voice of the coxswain. ئەمە دەنگی کۆکسوین واتە کەشتی لێخوڕەکەیە ئیزرائیل هاندس کەنای ئیزرائیل هاندس بوو. But when are we going to do something؟ بەڵام ئێمە کەی دەبێ شتێ بکەین. I want their food and drink. من خوارن و خواردنەوەکەیم دەوێ. He said وتی. Now started Long John Silver. لەو کاتدا Long John Silver وتی ئێستا باش شتێک پێ بڵێم. Captain Smollett is an excellent sailor. Captain Smollett دەریاوانێکی نایابە. And the doctor and the squire have the map somewhere secret. و دکتۆر و ئاغاش خەریتەکان لە شوێنێکی نهێنی پاراستووە. Which means I don't know where it is. کە منیش نازانم لەکوێیە. دوو ئای دەزانم نەخێ نازانم. So I say that بۆیە من دەڵم کەوا we wait until they have found the treasure. ئێمە چاوەڕێکین تاکو ئەو کاتی گەنجینەکە دەدۆزینەوە and they have helped us و یارمەتیمان دەدەن to get it on board بۆ هێنانی بۆ سەر ڕووی کەشتێکە. But we are all sailors on board this ship. بەڵام ئێمە خۆمان هەمومان دەریاوانی لەسەر ڕووی ئەم کەشتیە. کرایت ئیزرائیل هاواری کرد. We don't need Smollett and the others. ئەسڵەن پێویستمان بە سمۆڵەت و ئەوان تر هەر نییە. We can sail the ship. سێ سلڤە ئەنگرلی سلڤە وتی بە تووڕەیانە. وتی ئێمە دەتوانین کەشتێکە لێ بخڕین. But who would know which direction to go؟ بەڵام کێمان دەزانین بە چ ئاراسەیەک کابڕین. Listen گوێ بگرە. I know the type of the man you are. من لەو جۆرە پیاوەتی تو ئێوە تێگەم. You are never happy until you are drunk. تۆ هەرگیز دڵت خۆش نابێت تا سەرخۆش نەبی and then you make mistakes پاشان هەڵە دەکەی. But I know how to do this. بەڵام من خۆم دەزانم چۆن ئەوە بکەم. And believe me و بڕوان پێ بکە. If we do it too quickly ئەگەر ئێمە بە خێرەی ئەوە بکەین then we will hang ئەوە هەڵدەواستین. Alright باش. But when we do get them بەڵام کەی بیانگرین what will we do to them چیان لێ بکەین asked Dick. ئەمە دیک پرسیاری کرد کەوتمان دیک گەنجترین پیاوی سەر ڕووی کەشتێکەیە. بەس گەنجترین مناڵ یعنی کوڕ کە چێ ئەوە وتمان جیم وۆکنسە. We can leave them on the island. ئێمە دەتوانین لەسەر دورگەکە بەجیان بێڵین. Or we can kill them یان ئەتوانین بیان کوژین. That's what Flint or Billy Bones would have done. Flint و Billy Bones هەرەماشیان دەکرد. سێ سلڤەرۆتی I say we ought to kill them. بەڵام من خۆم دەڵم ئەڵەم با بیان کوژین. We will wait چاوەڕە دەکەین and then we will do it پاشان ئەوە دەکەین. سێ سلڤەرۆتی Now let's have some rum. ئێستا با هەندێک مەشروب بخۆینەوە. Dick سێ سلڤەرۆتی Dick I will let you get it. من دێڵم تۆ بچی ئەوە بکەی. Here is the key. ئەمە کلەکەیە. Fill up a cup and bring it up. کوپێ پڕکە و بێنە سەروانە. I realized that this must have been how Mr. Arrow had got the drink that killed him. گەیشتمە ئەو دەرەنجەمی کەوا بە دڵنیاییەوە میستە ئاڕۆژ بە هەمان شێوە مەشروبی دەست دەکەوت کە دواتر کوشتێتی. کەواتە احتیمالی هەیە کوشتنی میستە ئاڕۆ پیاوە ڕەنگ ڕەشە براونەکە بەڵەن قاوەیەکەوەی کەوتمان لە ڕەشە قاوەی بووە کوشتنەکەی دەستی لۆنگ جۆن سلڤەی تیابێ. While Dick was gone کاتێک کە دیک ڕۆی I heard Israel speaking quietly to Silva.
گوێم لێ بوو ئیسرائیل قسەی دەکرد بەهێمنی لەگەڵ لۆنگ جۆن سیلڤا. I heard him say گوێم لێ بوو دەیوت چی Not another man of them will join us نابێ هیچ پیاوێکی لەوان پەیوەندیمان پێوەکەن. So I thought there must still be honest men on board. بۆیە پێم وابوو کە هێشتا پیاوی دڵسۆز و ڕازگۆ لەسەر ڕووی کەشتەکە لەگەڵمانایە. Dick, Long John said. here's the key to the keg. Go fill me a pint. Terrified as I was, I finally knew how Mr. Arrow got the drink that destroyed him. Then Israel spoke into Long John's ear. I didn't catch it all, but this phrase was audible. Not another man will join. So I knew there were still faithful men on board. Moments later چەند خولەکێ دواتر The moon started to shine down on me in the barrel. مانگ دەستی کرد بە درەوشانەوە و کەوتە سەر من بۆ ناو بەرمیلەکە and almost at the same time ڕێک لە هەمان ئەو کاتەدا a voice shouted land ho کەسێک هاواری کروتی وشکانی دەرکەوت. Land ho! Episode 4 Part 3 ئیپسۆدی 4 بەشی سێم I share the bad news من هەواڵە خراپەکەم بڵاو کردەوە. Men came running onto the deck پیاوەکان ڕایان کرد بۆ سەر ڕووی کەشتێکە and I jumped quickly out of the barrel منیش بازێکم هەڵدا بە خێرای بۆ دەرەوەی بەرمیلەکە without being seen بەبێ ئەوی ببینرێم and joined the men at the bow وەلای قوڵفەکەوانە قوڵفی لەنگەرەکەەوە پەیوەندی پێوەکردن. I jumped out of the barrel and dived behind the foresail when I heard feet pound across the deck. Then I joined Hunter and Dr. Livesey in the rush to see the land that had been sighted. To the southwest were the three hills of Treasure Island لەلای باشوور ڕۆژاوا سێ گردی دورگەی گەنجینەی لێبوو. I heard Silva گوێم لێبوو Silva tell Captain Smollett بە Captain Smollett وت that he had stopped in a bay here years before to get supplies and water وتی ڕاوەستانێکمان کردووە لەم دورگێ چەند ساڵێک پێشەسا بۆچی بۆ دەستکەوتنی ئاو کەلوپەلی خواردن و کەلوپەل و ئەو شتانە. Men, Captain Smollett said. has anyone ever seen that island before? I have, sir. Long John said. I was there once with a merchant ship. کەواتی ئێستا لۆنگ جۆن سیلڤە بە کاپتن سمۆڵەت ئەڵەیە ئێمە چەند ساڵێک پێشەستا لە نزیکی ئەم نۆکەندایان ئەم مەنتیقەیە ڕاوەستانێکمان کردووە. ئەم قسەیە بۆ کاپتنەکان گرینگە چونکە ئەم کاپتن سمۆڵەتە یەکەم جارەتی بچێتە ئەم دورگەیە بۆیە ئەوێ چی بکە بزانە نزیکترین شوێن کوێیە لە وشکانیەوە لەوێ لەنگەر بگرێ چونکە ئێوێ بەندەر نییە دورگەیەکی دوورە دەستە. ئەگەر ئەو کەشتیە ڕاستە ڕازێکسە بەرە وشکانی بڕوە لەوانەیە قەراقی دەریاکە لە وشکانەکەیە بەردەڵام بێ یان بۆ نمونە بنی دەریاکە بە لە بنی کەشتێکە بیقوپێنیان بیشکێنێ. بۆیە کاپتن سمۆڵەت دەڵێت چی Look at this map سێت کاپتن سمۆڵەت کاپتن سمۆڵەتی وەرە سەیری ئەم خەریتەیەکە and show me the place و ئەو شوێنە پیشان بە کە ئێوە لێتان لایاوە و لە شوێن لە تەواتی ڕاوەستاون. Long John's eyes burned in his head as he took the map. چاوەکانی لۆنگ جۆن سیلڤە سوور هەڵگەڕا لە سەریەوە کاتێک کە کاپتن سمۆڵەت خەریتەکەی دەرکرد. However, the map was not the map we had found in Billy Bones' chest. هەرچەندە خەریتەکە ئەو خەریتەیە نەبوو کە لە سندوقە دەریایەکەی بیلی بۆنز دۆزیبمانەوانەیە ئەی چی بوو؟ It was a new copy. کۆپیەکی نوێی بوو. Complete in every detail. هەموو وردەکارێکتیا بوو apart from the red crosses and the written notes. جگەل لە سێزەر بە سوورەکە و نووساوەکەی تەنیشتیان. Silva must have been disappointed. Silva لەو کاتە ئیتر بێهیوا دەرکەوت. But he managed to hide it well. بەڵام خۆی وا دەرخست بە حساب هیچ نەقەوماوە و زۆر باشی شاردیوانە. I have a chart here. Captain Smollett said. See if that's the place. Long John's eyes gleamed eagerly as he took the chart, but it wasn't the map we found in Billy Bones' chest. It was a copy that was complete, except for the red crosses and the written notes, the information that would lead anyone to the treasure. Long John hid his disappointment and annoyance. Yes, sir. A few moments later, پاشان خولەکەی کەم when I was close enough to Dr. Livesey کاتێک کە تەواو نزیکم لە دۆکتەر لیڤیسەی I quietly told him that I urgently needed to speak to him.
بەهێمنیەکەوە پێم وت کەوا زۆر بەپەلە پێویستە قسە لەگەڵ ئەو the squire ئاغا and the captain in the cabin و کاپتن لە کابینەکە بکەماتە لەگەڵ سەنە قسە بکە. I explained everything I had here. چیم گوێ لێ بوو هەمووی بۆ ڕوونکردنەوەانە. All three of them thanked me for my luck and for being brave. هەر سێکیان سوپاسی منیان کرد بۆ ئەو بەختە و بۆ ئەو ئازاتی کە نوانومە. Captain, said the squire. ئاغاوتی کاپتن. You were right. تۆ ڕاستت کرد. And I was wrong. ومن هەڵە بووم. He now realized the terrible mistakes he had made. لەو کاتەدا ئەو کەیشتە ئەو دەرەنجامی کەوا چه هەڵەیەکی کردووە. I am stupid. من گەمژە بووم. He went on بەرداوام بوو لە سەرقسەکانی. تەوانە ما هەمووی ئاغا ئەڵێ. Doctor, please do as I say. Get the captain and squire down to the cabin and then send for me. I have terrible news. The doctor's face turned serious, but he recovered quickly. Thank you, Jim. He said quite loudly. Then, acting as if he'd asked me a question, he added, That was all I wanted to know. The doctor then repeated. Now, Hawkins, Trelawney said. speak up. I told them what I'd heard, and nobody interrupted. Captain, Trelawney said, finally. you were right, and I was wrong. I'll admit it. And I put myself under your orders ومن ئێستا خۆم دەخەمە ژێر فەرمانی تۆ. واتە لێرە بەدواوانەیە کەسی یەکەمی کەشتیەکە ئاغا نییە بەڵکو شێک کاتن سمۆڵەتە و هەموو دەسەڵەتەکان دەترێت بە کاتن سمۆڵەت. کەواتە ئێستا سمۆڵەت کەسی یەکەمی کەشتێکەیە. First began the captain. کاتن دەستی کرد بە قسەکردنی یەکەم شت ئەوەی. We must go on. ئێمە پێویستە بەردەوام بین. Because we can't turn back چکە ناتوانین بگەڕێنەوە. If I told them to turn back ئەگەر بڵێم ئادەی کوڕینە با بگەڕێنەوە چیر و ئەداد they would attack us immediately ئەوە دەست بەجێ هێرشەکەنە سەرمان. Secondly دووەم We have time at least before we find the treasure. ئێمە کاتمان لەبەر دەستایە بەلانی کەمە پێشەوەی گەنجینەکە بدۆزینەوە. Thirdly سێم They are honest men. پیاوی دڵسۆز و ڕازگۆمان هەیە. Now say ئێستا گەورم There will be a fight sooner or later. ئێمە تووشی شەڕە بین زوو بێ یا درەنگ. And so I think we should attack them when they least expect it. من پێم وایە باشترە ئێمە هێرشکەینە سەریان بەلانی کەمە پێشەوەی ئەوان پێشبینیکەن. Can we be sure that the men you brought with you from home are honest, Mr. Trelawney? ئاغا ئەو پیاوانەی کە تۆ خۆل لە ماڵەکەی خۆتۆ لەگەڵ خۆت هێناوتن پیاوی دڵسۆز و ڕازوی خۆمانن؟ Yes, as honest as myself, replied the squire. ئاغاوتی بەڵێ هەروەکو خۆم دڵسۆز و ڕازگۆن. So, that's 3 men. کەواتەوە 3 پیاو. Said the captain وتی. And we make 7 و ئێستا حوتین. Now which of the other men do you think are honest? ئێستا ئێوە ئایا پێتان وایە چ پیاوێکتر لە پیاوە دڵسۆزەکانی خۆمانن؟ Probably the men that Trelawney found before he met Silva, said the doctor. دوتۆر وتی لەوانەیە دۆکتەر لیڤیسی وتی ئەو پیاوانەی کە پێشووی لۆنگ جۆن سیلڤە بناسیە لەوانەیە ئەوان لەوانە بن. ئەو کەسانە بڵێن کەسی دڵسۆزی خۆمان بن. واتە سەری کە پشتێکتان بیر خەمەوە کە لە ئیپسۆدی 3 باسمان کرد وتمان ئاغا پێشووی لۆنگ جۆن سیلڤە بناسیە 6 حەو کەسی ناسی. لەگەڵ ناسین لۆنگ جۆن سیلڤە و لۆنگ جۆن سیلڤە کە ئەو دەستەی هێنا دواننی ئیزنا 5 مایەوە ئەو 5یان بزانین ئایا کەسی دڵسۆزن و لەگەڵ جەماعەتی دۆکتەر لیڤیسی و ئاغا و کاپتن و ئەوانیان نا. دۆکتەر لیڤیسی پێی وایە ئەڵێ ئەو 5 لەگەڵ خۆمانان. بەڵام ئاغا چۆن وەڵامێتەوە ئەڵێ but perhaps not بەڵام لەوانەیە نا. said the squire ئاغاوتی. Israel Handels was one of mine. Israel Handels یەکێ بوو لەو کەسانی خۆم but he's with Silva بەڵام ئێستا سەرەکەم لەگەڵ لۆنگ جۆن سیلڤەدایە. کەواتە ئێستا گومان ئاعتیادیەکەوێتە سەر 4 تریش. Well, said Captain Smollett. Captain Smollett باشە. We must keep quiet. ئێمە پێویستە هێمن بین and watch them all وە چاودێریان بکەین. We shouldn't do anything until we know our men. ئێمە پێویستە هیچ نەکەین تاکو ئەو کاتەی پیاوەکانمان دەناسین. Jim هیە جیم لێرەیە. said the doctor دوتۆرتی can help us more than anyone. لە هەمووان زیاتر دەتوانێت یارمەتیمان بدە. The men like him. پیاوەکان ئەویان خۆش دەوێت. And he is good at noticing things و ئەو باشە لە تێبینیکردنی شتەکان. I began to feel very worried. من لەو کاتەدا زۆر هەستم بە بێتاقەتی کرد.
since I did not feel that I could help very much چکەوا هەسم دەکرد لەوە زیاتر ناتوانم یارمەتی بدەم. In the end لە کۆتاییدا It was because of me that we were saved. ئەوە بەهۆی منەوەیە کە ئێستا پارێزراوین و سەلامەتین. However, at that moment, our situation looked very bad. هەرچەندە لەو کاتەدا حاڵەتەکەمان زۆر خراپ دیار بوو. There were only 7 out of the 26 on board who we knew were honest. تەنها 7 پیاو لەو 26 کە لەسەر ڕووی کەشتێکە بوون دەیناسین کە پیاوی دڵسۆز و ڕازوی خۆمانن. And of these 7 وەلەو 7 one was only a boy یەکیان تەنها کوڕێکە کە خۆمەن بەسی لە جیمۆکەسا. کەواتە سێریکەن. لەم کاتەیە چەند پیاو لەسەر ڕووی کەشتێکە بۆ چەند کەس 26 کەسی لەسەر بووە. ئەگەر بڵێ کاتێک کە لە بریسلەوە دەرچوون چەند کەس بوون ئەوێ بڵێ 27 چکە میستە ئاڕۆشمان هەبوو بەس میستە ئارۆ دیار لە ڕێگا کەوتوتە ناو دریاکەوە و کوژراوە مردووە نەماوە. لەم 26 تا ئێستا دەرەکەی لەو 26 حوتیان لەگەڵ جەماعەتی دۆکتەلەڤیسەی و ئاغا ئەوانن کە شێوشن دۆکتەلەڤیسەی خۆی ئاغا کاپتن سمۆڵێت جیمۆکنس ئەمە چوار. سێ پیاوەکەی ئاغا کە شێوشن تۆم ڕودث جۆیس هەنتا ئەما کاتە حوت. کەواتە ئێستا ئەم حەو کەسە بەتەواوەتی دڵنیان لەگەڵ جەماعەتی ئاغا و دۆکتەلەڤیسە و ئەوانن گومانەکە لەسەر نۆزەکەی ترا. لە ئیپسۆدی 5 بەدواوە ئاماژەین بەوەی تریشەڵە.